کاژمێر دووی پاژنیۆڕی ئەمڕۆ لاەن کاک دکتۆر ئازاد پێیان پێڕاگەیاندین کە تیمێکی ئیتاڵی بە شاخی پیرەمەگرونەوە تووشیەوە بوون کە هیچیان کەوتۆتە خوارەوە و چەند کەسێکی کەش بەو شاخەوە گیری خواردووە و ئەم تیمە هاتوون بۆ بەسی لێکۆڵینەوە لە سروشتی کوردستان. ئێمەش ڕاستەخۆ پەیوەندیمان کردووە بە ڕێزبریکاری وەزیر و بەڕێوەبەری گشتی هاتووچۆوە. ئەوانش پەیوەندیان کردووە بە ڕێز وەزیری ناوخۆ کە کۆپتەرێکمان بووە هات لە ماوەی 45 دقیقه کارکردن بۆ ڕزگارکردنی ئەو کەسە خۆشبەختانە توانرا کە ڕزگار کرێ و ئەمە بۆ یەکەم جارە لە سنووری پارێزگای سلێمانیا کە ئەو کۆپتەرانی کە دابین کرەوە بە ڕێوەبەرایەتی هاتووچۆوە بتوانێت کە خەڵکانێک کە تووشی ئەو جۆرە ڕووداوە نەخوازراوانە دەبن ڕزگار کرێ. هەر بە مەبەستی زیاتر خزمەتکردن بە بواری هاتووچۆ و بەکارهێنانی ئەو هەلیکۆپتەرانە بۆ ڕووداوی لەو جۆرە وا بڕیارە لە ئایندەیەکی نزیکدا بەڕێوەبەرایەتی هاتووچۆی شاری سلێمانی ببێت بە خاوەنی هەلیکۆپتەرێک. بە نیسبەت کۆپتەرەکانی ئێمە لە ئێستادا یەک جایرۆکۆپتەرمان هەیە، ئیشکە حەو ئەفسەری خۆمان لەژێر تەدریبدان و لەم ئایندە ئایندەیەکی نزیکە وەک بەڕێوەبەرایەتی هاتووچۆی پارێزگای سلێمانی کۆپتەرەکەشمان پێدەگات و ئێمەش بۆ هاوشێوەی بەڕێوەبەرایەتی هاتووچۆی هەولێر ئەو کۆپتەری خۆمان نەخەینە گەڕ بۆ سەرجەم کێشە و مەشاشیرەکانی هاتووچۆ. ڕزگارکردنی هاوڵاتیەکی بیانی و بەکارهێنانی هەلیکۆپتەر بۆ یەکەمین جار لە هەرێمی کوردستان بۆ ڕووداوی لەو جۆرە بە وتەی پسپۆڕانی بواری هاتووچۆ هەنگاوێکی گرنگ و پڕبایەخە. ئاوارە جومعە، کەناڵی کورسات، پیرەمەگرووس.